ئەو دەنگێ ئاەکە بێسەکان بوو، ئەو دەنگێ هەموچە و زۆزان و گند و باژارین کوردان بوو ئەو دەنگێ وڵاتکی و دەنگێ مڵتەکی بوو ئەو دەنگبێژێ کلامین میرانی بووبلێ ئەم قاللا دەنگبێژێ نەمرکەپ خاچۆ کن،کە خاچۆ د سال 1992 لە گندێ بلەی دەێ، سرب به باطمان باتمانه و هات ید نه. خو ارمنیه. ده هفت خوده در باس قامشلویا سوریه دبه. لور دس بخونناك لا که. و وی کاری حیا داویا عمري خو بر سالن کل سوریه دجی بازده سالان جبو ارتشا فرانسیان لشکریت دوان سالان دجی دیس دنگ برناده. ساڵ 1930 یەکی تیا سۆیەتان ئەرمەنیە دیاسپۆراە بە خوندی وڵاتێوان بخۆتکە. کاراپێکجی دە هەمان ساڵێدا بڕیا بەرێب کەشتیەەکەێت سەربات ومێرە دەربسی ئەرمەنیستانێ دبە. دوێ ڕێویتیێدە ئەویناوی یاپساالان Evaە و کوڕێوی سێۆبژی پێرەنە. دەستگررتیاوی ئێایە و پرژێ هەستکە ساڵ 1970شان ژیاە خۆش دەستە. كارابيت لبر دستي بيجان هيني بيجي بويه و وايي قلق بيجي هين كرنه جوان بيجان يهري نافدار عزيزي اسماعيل. قلق سالين دريج د در راديوياي ريواني د دنجبيجيه تكه لبر بعقيده قيدين قلق سترانان تكه بدهان سترانو كلامنوي بلاف دبن كلاماندا ينوك عدولي، لاوكي متيني، بي شهري او افدل زينه اندي وره پايتخته زمبيل فروش گنش خليل صالح او نوره فليتقتو مرزګه زازا دخالو اوهين بدهان كلامين ويندن دناو حمو كردنده بلا بونه او هيجې تنګوتن ګراپټ تمنکي تره خدرېجياي گا کاراپێت ژیاننااخۆش دەستەسە س ساڵی بوو و بتەمەنی موت ساڵی دەنگبێشتی کرد. بە سەدا سفران، کلام، لاوژ و شەرگوتن. لێمەخابن ئەر دەنگبێژەی نەمرر هەرتتم داف خزانییە دەژیە. ئەو لەرمەستانێ لەگوندێ سەڵخۆزا چاران بزارۆک وە خۆرەژیە. دو ئەو قاس ئێش و خزانییە دەژی پرڕشاناز بوو. Karapete Xaço bu sala 2005 de Lermenistanê jiyana xoj dest e. Li paş wî pisadan kilam û stran û lawj û şerman. Em ê vî